لەزەی دەماری گردەکەیت ئەوە زۆرن هەیە ئەوە زۆر ڕەتڵە حازر کرد دوو ڕۆژە سوپای پاسدارانی ئێران دەوڵەتی ئیسلامی بەبوونی حیزبی دیموکرات کوردستانی عاجۆمەران و گوندی ئالانە تۆپباران دەکات جگە لە ڕەوەند و ساحب شیناکان کەسی لێ نییە هەمووی کێڵە ئەوەش ماڵە ڕەوەندن جاوەرە کو زندەقتان ناچیت لێدا لەوە لێ نادەی ئەڵڵا هەمووی کردە تۆس ئەوە لەو تەسویڕی